کاتێک گەشتیاران دەیانەوێت گەشت بکەن بە تایبەتی بۆ ناوچە سنوورییەکان، پێویستە هۆشدارییەکانی کەشوهەوا لەبەرچاو بگرن، بۆ نموونە تۆ کاتێک سەردانی شوێنێک دەکەیت دەتەوێت چەند شەوێک بمینیەوە، پێویستە بزانی ئایا کەشوهەوا لەبارە یاخود لەو ڕۆژانەی کە تۆ گەشت دەکەیت مەترسی بەفربارین نییە، چونکە جاری وا هەیە زیاتر لە یەک مەتر بەفر دەبارێت لە ناوچە سنوورییەکان، ئەمەش وا دەکات ئێمە بە یانی زۆر زەحمەتە بۆ تیمەکانی ئێمەش یەک مەتر بەفر ببارێت بتوانین بگەینە فریای ئەم هاوڵاتیانە، بۆیە پێویستە هۆشداریەکانی کەش و هەوا لەبەرچاو بگرن، تەواوی هاوڵاتیان کاتێک گەشت دەکەن یاخود بۆ هەر کارێک دەڕۆنە دەرەوە پێویستە گوێ لە هۆشدارەکانی کەش و هەوا بگرن. بە ناوی خوای گەورە و میهرەبان، بە ناوی بەڕێز بەڕێوەبەری بەڕێوەبەراتیمان مقەدەمی پۆلیس کاروان میراودەلی سوپاسی ئامادەبوونتان دەکەین. ئەمڕۆ بە پێویستمان زانی کە کۆنگرەیەک ساز بکەین لەسەر ڕووداوەکانی پشووەکانی سەری ساڵ و ئەو شەپۆڵە نالەبارەی کەش و هەوا و بەفر و باران کە ڕووی لە هەرێمی کوردستان بە تایبەتی ئیدارەی سەربەخۆی سۆران کردبوو. ئێمە لە دەستپێکی پشووەکانی سەری ساڵ و هۆشدارییەکانی دەزگاکانی کەشناسی لە هەرێمی کوردستان لەسەر ڕاسپاردەی بەڕێز لیوای مافپەروەر یادگار ئەنوەر فەرەج بەڕێوەبەری گشتی بەرگری شارستانی هەرێمی کوردستان بەڕێز بەڕێوبەری بەڕێوەبەراتیمان تەواوی تیمەکانمان خستە حاڵەتی ئامادەباشی بە شێوەیەک کە هیچ ئەفسەر و کارمەندێکمان لە پشوودا نەبوو، تەواوی کارمەندان و ئەفسەرانی بەڕێوەبەرایەتیمان گەڕانەوە بۆ ئەرک بۆ ئەوەی بتوانین لە پشووەکانی سەروساڵی و ئەم کەش و هەوا نالەبارە بتوانین بەرەنگاری هەر ڕووداوێکی نەخوازراو ببینەوە و هاوکاری هاوڵاتیان بکەین لە کاتی ڕووداوی نەخوازراودا. ئێمە تیمەکانمان 22 تیمی جێگیرمان هەبوو و هەروەها زیاتر لە 40 تیمی تریشمان دروست کرد، بە شێوەیەکی گشتی نزیکەی 60 تیم دابەش کرابوون بەسەر تەواوی ئیدارەی سەربەخۆی سۆران لە بەپێی شوێنە جوگرافییەکان دابەش کرابوون، تەواوی تیمەکانمان لە حاڵەتی ئامادەباشیدا بوون کە بەهۆی ئەوەی لە پشووەکانی سەری ساڵ و لە کۆتایی ئەم هەفتەی ڕابردوو شەپۆڵێکی بەفربارین ڕووی لە هەرێمی کوردستان و ئیدارەی سەربەخۆی سۆران کرد، ئێمە چەندین ڕووداوی نەخوازراو لە سنوورەکەمان تۆمار کرا کە تەواوی تیمەکانمان لە ئەرکدا بوون و ماندووبوونێکی زۆر بۆ تیمەکانمان دروست بوو لەبەرئەوەی ڕووداوەکان زۆر بوون و لە شوێنە جیاوە جیاکان بوون، ئەوە کاریگەری کردە سەر ئەوەی کە تیمەکانی ئێمە نەتوانن هیچ پشووێک وەرگرن، بە بەردەوام هەوڵمان دەدا لە هەر شوێنێک ڕووداوێکی نەخوازراو هەیە پێویستی بە هاوکاری تیمەکانی ئێمە هەبێتن ئێمە لەوێ ئامادە بین. ئێمە هەوڵ دەدەین لە پێناو سەلامەتی هاوڵاتیان و پاراستنی سەر و ماڵیان هەموو تواناکانی خۆمان بخەینە گەڕ و هەر ڕووداوێکی نەخوازراو هەبێتن ئێمە لەوێ ئامادە بین. زۆر جار ڕووداوی ئاستەنگەکانی هاتوچۆ دروست دەبێت کە لە بنەڕەتدا ئەرکی برایانی هاتوچۆیە، بەڵام ئێمە لە ڕوانگەی پاراستنی سەلامەتی گیانی هاوڵاتیان لەو شوێنانەش ئامادە دەبووین. بە شێوەیەکی گشتی لە ماوەی دە ڕۆژی ڕابردوودا ئێمە چەندین ڕووداوی نەخوازراومان هەبوو، هەر لە ڕووداوەکانی گیرخواردن و جەنجاڵی هاتوچۆ و مانەوە لە شەقامەکانی بەتایبەتی ئەو شەقامانەی کە بەنێو شاخەکاندا تێدەپەڕن بەفرێکی زۆری لێ دەباری و ڕووداوی داڕمان و ڕووداوەکانی هەموو ئەو جۆرە ڕووداوانە کە لە سنوورەکەمان تۆمار کرابوون. بە شێوەیەکی گشتی ئێمە مەترسی داڕمان لەسەر چەند ماڵێک دروست بوو و هەروەها لەم دە ڕۆژەدا دوو ماڵ کە شوورەکەیان داڕوخابوو و شوورەی قوتابخانەیەک لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بەهۆی بارانێکی زۆرەوە داڕوخابوو و هەروەها ئێمە چەندین حاڵەتی ڕزگارکردنمان هەبوو کە حاڵەتەکانی ڕزگارکردنی ئەم جارە زۆر زۆر جیاواز بوون و زۆر زۆر ئەستەم بوون بە تایبەتی لە سنووری قەزای سیدەکان چونکە بەفرێکی زۆر لەوێ باری بوو ئێمە حاڵەتێکی ڕزگارکردنی حەوت هاوڵاتی کە گەشتیار بوون ڕوویان لە سنوورەکە کردبوو دوای ئەوەی بە بەشداری ڕاستەوخۆی بەڕێز بەڕێوەبەر و چەندین تیممان ئێمە هەوڵماندا بۆ ڕزگارکردنی ئەم هاوڵاتیانە چەند ڕێگامان بڕی بەڵام نەمانتوانی بە ئۆتۆمبێلەکان بگەینە لایان، ناچار بووین چەندین کاتژمێر بە پیادە تاوەکو بگەینە لای ئەو حەوت هاوڵاتییە و بتوانین ڕزگاریان بکەین. پاشان حاڵەتێکی ترمان هەبوو لە سنووری قەزای سیدەکان کە 21 هاوڵاتی بەداخەوە ئەوانیش گیریان خواردبوو، تیمەکانمان هەوڵێکی بێوچانیان دا. سوپاسی فەرمانگە پەیوەنددارەکان دەکەین کە هاوکارمان بوون، بەتایبەتی تیمەکانی پاراستنی ڕێگاوبان کە هاوکارییەکی هەمیشەیی ئێمە بوون و ئەرکەکانی خۆیان بە باشی جێبەجێ دەکرد، تیمەکانمان توانیان 21 هاوڵاتی تر بە هاوکاری هەموو لایە پەیوەنددارەکان ڕزگار بکەن. لە هەر لە دوای ئەمە حاڵەتێکی تری ڕزگارکردن هەبوو کە 35 هاوڵاتی کە خەڵکی گوندەکانی سەر سنوور بوون سنوور بوون لە قەزای سیدەکان دیارە بۆ پشووەکانی سەری ساڵ گەڕابوونەوە بەداخەوە بەهۆی ئەوەی بەفرێکی زۆر باری بوو ڕێگای گەڕانەوەیان گیرابوو ئەوە وای کرد کە نەتوانن بگەڕێنەوە بۆ ناو سۆران و تیمەکانمان دوای دوو شەو هەوڵدانێکی بێوچان توانمان ئەو 35 هاوڵاتیە ڕزگار بکەین. جگە لەمە ئێمە لە سنووری قەزای مێرگەسۆر چەندین حاڵەتی گیرخواردن و ڕزگارکردنمان هەبوو، شەش پێشمەرگە بە هاوکاری برایانمان لە فەرمانگە پەیوەندارەکان لە سنووری دەروازەی نێودەوڵەتی زێد توانیمان ڕزگاریان بکەین و هەروەها تیمەکانمان جگە لەوەی گرنگی بە هاوڵاتیان و هاونیشتیمانیان دەدەن گرنگی بە تەنانەت ئاژەڵ و پەلەوەرەکانیش دەدەین لە سنووری قەزای مێرگەسۆر 15 ئەسپ گیریان خواردبوو چەندین ڕۆژ بوو هەموو ڕێگایەکی گەڕانەوەیان لێ گیرا و هیچ خواردن و خواردنەوەیەکیان پێ نەدەگەیشت، تیمەکانمان بە زۆر بە لەخۆبردووانە توانیان هەوڵ بدەن بۆ ڕزگارکردنی ئەم 15 ئەسپە و توانیان ئەسپەکان بگەڕێننەوە بە سەلامەتی. و بە شێوەیەکی گشتی بەهۆی بارینی بەفرێکی زۆر لەم چەند ڕۆژەی ڕابردوو چەندین حاڵەتی گیرخواردنی ئۆتۆمبیلەکان هەبوو لە تەواوی ڕێگاکان. ئێمە دەمانەوێت بە مەبەست ناوی ئەو ڕێگایانە بینین و ئەو شوێنانەی کە ئاستەنگەکانی لێ دروست بووە بۆی بێتە بەرچاوڕوونییەک بۆ هاوڵاتیان چونکە بەپێی هۆشدارییەکانی کەشوهەوا پێشبینی دەکرێت چەندین شەپۆڵی تر بەتایبەتی لە هەفتەی ئایندە شەپۆڵێکی تری بەفر و بارین بەڕێوە بێتن بۆی هاوڵاتیان بەرچاویان ڕوون بێ وەکو ڕێنماییەک لێمان وەربگرن بزانن لە چ شوێنێک جەنجاڵی دروست بووە، لە چ شوێنێک گیرخواردن دروست بووە، بۆیە هاوڵاتیان هەوڵ بدەن لە جارەکانی داهاتوو خۆیان بپارێزن لەم ڕێگایانە، چونکە ئیدارەی سەربەخۆی سۆران بە شێوەیەکی گشتی ناوچەیەکی شاخاوییە، لە کاتی بەفر و باران بارین تەواوی ڕێگاکان ئاستەنگی هاتوچۆ دروست دەبێت، ئەمەش وا دەکات بۆ چەندین کاتژمێر هاوڵاتیان بمێننەوە لە نێو ئەم ڕێگایانە، ئەمەش مەترسی لەسەر گیانی سەرنشینەکان دروست دەکات، بەتایبەتی منداڵ و نەخۆش و پیر و پەککەوتە. بە شێوەیەکی گشتی ئێمە زیاتر لە 800 هاوڵاتی توانیمان هاوکاریان بکەین و ڕزگاریان بکەین جا بە هەموو شێوەکانی گیر خواردن چ بە ئۆتۆمبیل بن چ بە مەبەستی گەشت و سەیران بن گەشتیار بن یاخود هاوڵاتی بن بیانەوێت لە سەنتەری قەزاکان بگەڕێنەوە بۆ قەزاکانی دەوروبەر یاخود لە هەولێرەوە گەڕانەوە بکەن بۆ سۆران ئێمە بە شێوەیەکی گشتی زیاتر لە 800 هاوڵاتی هاوکاریمان کردووە و زیاتر لە 400 ئۆتۆمبیل ئێمە هاوکاریمان کردوون کە بە شێوەیەکی گشتی کە لە شوێنێک گیریان خواردووە یاخود لە ڕێگاکانی دەرەوە ئێمە بە ئەو ڕێگانەی کە بە زۆر سەرێشەی دروست کرد بۆ هاوڵاتیان ڕێگاکانی گەڕانەوە لە سنووری قەزای ناوەندی سۆران بۆ قەزای سیدەکان بۆ قەزای چۆمان بۆ قەزای مێرگەسۆر واتە تەواوی ئەو ڕێگانەی لە سنووری سەنتەری قەزای سۆران دەگەڕێنەوە بۆ قەزاکانی دەوروبەر لە کاتی بەفر و باران بارین ئاستەنگی هاتچۆ دروست بوو لە لۆفەکانی سپیلک، لە ڕواندز، لە بێخاڵ، لە هەموو ئەو شوێنانە کە تەنانەت لە نێو شاریش واتە لە بۆ نموونە لە نزیک دەروازەی هاتنە نێو سۆران لە نزیک نەخۆشخانەی ئاشتی و هەروەها لە تەواوی ئەو ڕێگانەی تر بۆیە ئێمە داوا لە هاوڵاتیان دەکەین لە کاتی بەفر و بارانبارین جگە لەوانەی کە ناچارن بێنە دەرەوە ئەوانی تر هەوڵدەن لە ماڵەوە بمێننەوە یاخود کاتێک گەشتیاران دەیانەوێت گەشت بکەن بە تایبەتی بۆ ناوچە سنوورییەکانی سنووری قەزای مێرگەسۆر، قەزای سیدەکان یاخود قەزای چۆمان، پێویستە هۆشدارییەکانی کەشوهەوا لەبەرچاو بگرن، بۆ نموونە تۆ کاتێک سەردانی شوێنێک دەکەیت دەتەوێت چەند شەوێک بمینیەوە، پێویستە بزانی ئایا کەشوهەوا لەبارە یاخود لەو ڕۆژانەی کە تۆ گەشت دەکەیت مەترسی بەفربارین نییە، چونکە جاری وا هەیە زیاتر لە یەک مەتر بەفر دەبارێت لە ناوچە سنوورییەکان، ئەمەش وا دەکات ئێمە بە ئاست یانی زۆر زەحمەتە بۆ تیمەکانی ئێمەش یەک مەتر بەفر ببارێت بتوانین بگەینە فریای ئەم هاوڵاتیانە، بۆیە پێویستە هۆشداریەکانی کەش و هەوا لەبەرچاو بگرن، تەواوی هاوڵاتیان کاتێک گەشت دەکەن یاخود بۆ هەر کارێک دەڕۆنە دەرەوە پێویستە گوێ لە هۆشدارەکانی کەش و هەوا بگرن بۆ حاڵەتی زڕور نەبێتن ڕێگاکان بەکارنێنن ئەوانەی بەر لە داهاتنی شەو بگەڕێنەوە چونکە زۆربەی جار لە شەو ئاستەنگەکان زیاتر دەبێت چونکە خەڵکەکەت هەوڵەدا بگەڕێتەوە لە بوونی بەفر و بارانبارین لەم ڕێگانە مەترسی دروست دەکاتن. ئێمە حاڵەتەکانی ڕزگارکردن زیاتر لە دە پێشمەرگە لە سنووری قەزای مێرگەسۆر بووە و هەروەها چەندین هاوڵاتی تر کە گەشتیار بوون لە سنووری قەزای خەلیفان لە دۆڵی ئاڵانە گیریان خواردبوو و زیاتر لە شێست گەشتیار لە قەزای ڕواندز لە بێخاڵ گیریان خواردبوو، تیمەکانی ئێمە هاوکاریمان کردن و ڕزگارمان کردن، زیاتر لە 150 ئۆتۆمبێل ئێمە ڕاکێشانمان بۆ کردووە چ لە نێو سەنتەری شارەکان بێت چ لە ڕێگاکان بێ واتە لەلایەن تیمەکانی ئێمەوە لە چەقین و گیرخواردن ڕزگاریان ڕزگار کراون و چەندین حاڵەتی تری لەم شێوەیە کە بە بەردەوام تیمەکانی ئێمە ئێمە دەمەوێت لێرە سوپاسی تەواوی لایەنە پەیوەندارەکان بکەین بە تایبەتی سەرپەرشتیاری ئیدارەی سەربەخۆی سۆران، تیمەکانی پاراستنی ڕێگاوبان کە هاوکاری تەواوی ئێمە بوون، پاڵپشتی ئێمەنە بۆ حاڵەتەکانی ڕزگارکردن. ئێمە لە ڕۆژانی یەکەم و دووەمی شەپۆڵی بەفربارین لە ماوەی یەک کاتژمێر زیاتر لە 150 پەیوەندی هاوڵاتیانمان وەرگرت بۆ بەهاناوەچوون. بەڕاستی ئێمە ئەوەندە توانا و ئیمکانیەتمان نییە کە لە چونکە لە تەواوی ڕێگاکان ڕێگا گیرابوو ئێمە ئەوەندە توانامان نییە ئەوەندە تیمە لە یەک شوێن و لە نزیکەوە بەردەست نییە ئێمە بتوانین لە یەک کاتدا بە فریای هەموو خەڵک بڕۆین و ئەوەندە ئامێرەی پێویستش لەبەردەست نییە تۆ بتوانی بە یەک کات 150 پەیوەندی هاوڵاتی وەڵام دێ و 150 تیم دروستکەی بڕوا بۆ فریای ئەم هاوڵاتیانە. بۆیە پێویستە هاوڵاتیان لە کاتی شەپۆڵەکانی بەفروبارین و نالەباری کەشوهەوا پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن و سەلامەتی بن، تەواوی ئەو ڕێنمایانە لە پێناو پاراستنی ئەوانە.